بەڵە بەرەزان لارکەن سلااوان لەبێ خۆشحاڵم بۆ جارێکی تر بە دیدارتان شادەبمەوە بۆ پێشکەشکردنی ژمارێکی تری پرۆگرامی دەپرسیار و بەر لە دەستپێکی پرۆگرامەکەمەوە زۆر سپاسی هەموو لایەکتان بکەم لە هەموو پارێزگاکانی کوردستان بۆ ئەو فیدباکی کە بەرامبەر بە پرۆگرامەکە هەتانە و سپاستانەکەم بۆ ناردنی هەموو پرسیارەکانتان بۆ بربژێرەکان بەڵام بە سەراحەت بەتانەڵەم تۆزە فۆرماتی پرۆگرامەکە لە چاو ئەوەی کە لە سەرەتا ئەمیز دەتوانم بڵێم ژمارەی پرسیارەکان کە ئێوە بەدڵتانە سنووردارم کرد و خۆتان نەزان لە یەکەم پرۆگرامەوە تاوەکو ئێستا بەتەنیا دوو پرسیارم کردووە لە چوارچێوەی تایبەتمەندی خۆیانە دەنا سپاسی هەموو پرسیارەکانتانەکەم سپاسی زیاتر ئاوێتەبوون و ئاوێزانبوونتانەکەم لەگەڵ پرۆگرامی دەپرسیار. ئەم شەویش بەڕێز دکتۆر ئارام باڵەتەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە پارێزگای دهۆک میوانمە و سپاسیشتانەکەم کە پێتان وایە لە ڕێگای ئەو پرۆگرامەوە زۆرێک لە باگراوند و هاوکات ڕوانگەی بربژێرە بەڕێزەکانتان زانیوە و زیاتر ئاشنایان بوون بەبێ جیاوازی لە پارتە سیاسیەکانی کوردستان. ئەم شەو دواشەومە لە شاری دهۆک سبەینە لە شاری هەولێر لەگەڵ کاندیدی کۆمەڵی ئیسلامی کوردستان لەگەڵتانە بم دیارە بینیتان کە دوێنێ شەویش لە نینەوە لەگەڵ کاندیدی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵتان بوون. بزانین ئەم شەو دکتۆر ئارام باڵەتەیی کە دکتۆرای لە پەیوەندیانە دەوڵەتەکان هەیە چی بۆ ئێواکە ڕوانگە سیاسیەکانی چین چۆن وەڵامی پرسیارەکانی ئێوە ئااتەوە. بەخێر بن سەر چاوەکانم میوانە بە ڕێزەکان ئێوەش بە فرەڕەنگی کە لێرن دیارە هەر شەوەکەر کاندیدێک میوانە بێت زۆرترین لایەنگیری خۆی هێنێتە قاعەکە بووە بە ڕۆتینی پرۆگرامەکە بەڵام لایەنەکانی تریش لێرن. با بەڕێز دکتۆر ئارام باڵەتەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان فەرمێت. خوا بەخێر دکتۆر سەرچاو زەماوەری تۆ گەلێک هاتوون ئەوە خوێندکاری تۆن یان کاوادری حزبن؟ وەڵاهی جۆرا و جۆرن کەسانی جۆرا و جۆرن زەماوەری پارتینە لە پارێزگای دهۆک کە هەموو کەس دەزانێت کە پارێزگای پارتیە. یەک ڕستیان پێ بڵێ پێشەوەی دابنیشی چیان پێڵێ یەک ڕستە و ئەڤروکە gelek em ser bilind kirin gelek xêr hatin ser çava. بەخێر بێ دووبارە دکتۆر ئارام باڵەتەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە پارێزگای دهۆک بە زیاتر بینەرانی بەڕێز ئاشنای جەنابەت ببن و فەرمووت بە سیڤەکەت ببینن. فەرموون هاوڕێیان. ئارام ناجی محەممەد ساڵح ناسرا و بە ئارام باڵەتەیی بۆ بژاردننی خولی سوارەمی پەرلەمانی عێراق کاندیدە لەسەر لیستی پارتی لە پارێزگای دهۆک. باڵەتەیی ساڵی 2017 دکتۆرای لە ڕۆڵی پارتە سیاسەکانی کۆمەڵگەکانی دوای ململانەیە لەسەر هەرێمی کوردستان بە نمونە بەدەستێناوە. ئەو کاندیدەی پارتی دەڵێت پێویستە لە بەغدا هەموو لایەنەکان کار بۆ ئەو بکەن کوور نەتەوەی دووەمی ئەو وڵاتەیە. بچینە بەغدا بێگەی هەرێمە کوردستانێت ماتەرسیەدا مافن ملەتی کورتێت ماتەرسیەدا ji ber hindێت vêtin evrokêm tinêneş bû hindê kar bikin ku kursiyên me li bexda zêde bibin belku vêtin em kar ser hindê bikin ku em netewa dibînet nava Iraqê da çunku li dor têgehê zorînê û kemînê her kursiyet me çend zêdetir jî bin her em demînîn kemîne li Iraqê da lê vêt em daxwaza mafên xwe bikin dîf wê girêbesta civakî û siyasî eval sala 2005 hatiye îmzakirin navbera hemî pêk hatin Iraqê da ku em hemî şirîk bîne dirêzkirina biryara siyasiya Iraq. ئارامناجی باڵەتەیی لە دایکبووی ساڵی 1970 گوندی باڵەتەیی دهۆکە. ساڵی 2004 بە کالێرۆسی لە یاسای زانکۆی سەلاحەدین بەدەستێناوە. ساڵی 2007 ماستەری لە یاسای گشتیدا لە هەمان زانکۆ لەبارەی جیابوونەوەی هەرێمی کوردستان لە عێراقی فیدراڵ بەدەستێناوە. ساڵی 2017 لە زانکۆی سوودان بۆ زانستەکانی تەکنەلۆژیا بڕوانامەی دکتۆرای لەبارەی ڕۆڵی پارتە سیاسەکان لە کۆمەڵگەکانی دوای ململانێدا هەرێمی کوردستان بە نمونە بەدەستێناوە. باڵەتەیی باسی لەوەش کرد لە بەغدا کار بۆ زیندانی سیاسی دەکات. Ez wek zîndaniyekî siyasî ez hemîşiyanin xwe karkem bû vegerandina mafên
شهید و زیندان کردین سیاسی. ئارامباڵەتەیی سەرەتای ژیانی لە چیاکانی کوردستان بەسەر بردووە. ناجی محەممەد ساڵح باڵەتەی باوکی پێشمەرگەی شۆڕشی ئەیلول و گوڵام بووە. ئارامباڵەتەی جیا لەوەی لە بازنەی دۆک خۆی بۆ هەڵبژاردننی پەرلەمانی عێراق لەسەر لیستی پارتی پاڵاوتووە. دەرچووی یەکەم خولی کادیرانی پارتی بۆ مامۆستای زانکۆی نەورۆزە لە دهۆک و مامۆستای وانەبێژی زانکۆی دۆکیشە. بەڵە بەڕەزان دووبارە سڵاوتان لەبێت. زۆر سپاس بەڕێزان. فەرمونون بینەرانی بەڕێز با ئەو بڕگەی تری پرۆگرامەکە ببینین کە دەنگدەری چەند لایەنێک گفتوگۆکەن لەسەر بەرنامەکانی یەکتر و لەسەر ئەدا و ئەجندای حیزبەکانی یەکتر. فەرمونون. بەخەر بەسەر چاوەکانم با دەستکەین بە گفتوگۆکەمان. کاندیدی پارتی دیموکراتی کوردستان میوانە بۆ خۆتان نەزانن پارتی زۆرترین کورسی هەیە لە دۆکە. بزانین چاوەڕوانیەکانیان چی؟ ئەم جارە کورسیەکانیان کەمەکە زیادەکە خۆتان نەزانن ئێستا حیزبی تازەش هاتۆتە ئارە. بزانین کاکمەردان چیاڵێ؟ يوم ما اكيد لجوري باشتر جا خو حاضر كري ونينا تشتك جبت ترسم كو دنگانا اينن تشتك نيه بارتي لي ترسم نا شرمش ميجو خود كاين ونا شرمش خلكي خود كاين زور دڵنیای زور دیدنا من جی کرسی که بتر دینین و کمتر ناینی چونکی کاندید يعني دابن بتسن كرسي ما هاش تبون توقعات انا هده كرسي جديد كاين يعني اذا اگر انه دابن نواني تريزمان هر یکی وکی خوب بس اوا چه بوج 2014 وره پارتی شیا و 11 كرسينيا بله يعني بدوا او يا كرسي كامانه باشتر اميت هاتي برايتو او بيماني هنا يعني يقرتو يعني يكيتي دیدنا من ناینی تا پیمانی بود چونکی اف دنگش اگرتی و بشتی 11 اکتبر مجبورن يعني سروانا توزيع ببن هندل سروانانه تيران نکن کو دنگاوینه براستی فایدهشون دی ورگیریم براستی دیو گوتنا که مردانی هکر اش هش کرسی که بتر بتا 11 بو پارتی معناوي نما كركيكش دزداي معناوي خلق نبرسيه معناوي كل كردستان نقوميه بيقا كردستان نهاتي اخوار الدنيا بغير شكل بري خودن كردستاني وريفرندوم سر كفتي براستي بديتنا ما فيجاري پارتی دشکستنه که گلک آمازنینه افکسنا این هزار تعداد کم راستی مثلا تقدیرام اویا دوید خلکی بریاری دای ویجاری تولکی وقت و سیزادانه که هفته حمیوان شتا مثلا تدبیجی اوه حمی لسر پارتی حسابه سر پارتی و شریک وید صلاتی ده بتأکید ام بحثا كاك بردان ام بحثا برلمان كردستان برلمان عراق همي تابعي بيتا استوى بارتي دا سركفنا دا البرفريين همي ميوانن امي بحثا برلمان عراق كان ما نوعي باشا برلمان عراق دا الصال البوري دا بارتي وكتي دا صلات بوين الويرين نراتيا كردار كردستان كرن همي قضيه ودو زيد كردا الويري پیش ببتا بابتکی نتوایی و ایگرتی بو کردال ویری برگکی نشتیمانیت کرنه بله بو صراع سر پوستا و رکابری سر امتیازات ابو نهائیاً هیچ رنگی براوانیش ما فی ملت کرد نکرینه یعنی شریک بون گل ملویره براستی اگر خطوه تشتک انجازک هوا نوکه ماده 140 هات بو چهار سر کرن نوکه ما فی امتیازات موظفیت کردستانی هر وقت عراقی بون براستی ابووریا سر خبر 140 مثلا سروک حزب تجگری سروک وزیران نبوله بغداد وقتی که گلک حساسه
مثلا چ ئەفدەم بەغدا گەلێک تەتزانی لاواز بوو چما سەرۆکی حزبێتە مادەی 140 جێبەجێ نەکردن مەگەر لە ناو دەسەڵاتی تەنفیزی نەبوو 2005 حتى 2009 دكتور برهم الويري نائب رئيس وزراء بو جاكيري سرقوزيران العراقي بو أفا هفدا الصدي إيكش ام بي ئەسڵەن سروري بيت كان ئەفدەم پارە هاتە تەرخانکردن ji بۆ مادەی 140 چما الحاق نەکرد بێژە مثلا لازم بوو ساڵی 2007 مادەی 140 بێتە جێبەجێکردن چما سەرۆکی حزبێتە الحاق نەکرد ji بۆ وی حەقی مەشروعی کووردا اجبر وي چندي كو دا صالات نوكا بارتي كحزب دا صلاته وقتی دا جماوەری تۆ وقتی دا بلا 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 جەماوەری تۆ گۆدارێتە نوکە باوەڕ دەکا بە ئەف مبەڕێر از بيجمت ماني باوەڕ دەکات بلا جواب دم باشە. وقتی دا دویان كردستاني سروكة أحزابا وقتی دا دویان كردستان استقطاب بكن وبكن الطابقة السنة دا وكو استقطاب وكو لاين و سبب سر هەرسی بوو يا سنة والشيعة شەرح شو ناکەم بكن ئەسباسی شەرح ناکەم ئەسباسی مقوتة تەفاصیل تكاي ناکەم امتیازات و پوستا و مان پاره و مان تشتید نتوایی هاتن جبیر کرن يعني بریار دست سروکت حزبا دابی بریار ئەف جێگری سەرۆکی جێگری سکرتێری حیزبێکی گەلک مەزن بوو لە کوردستانە بله سەرۆکێتە جێگری سکرتێری گشتیەکێتی نیشتیمانی کوردستان بوو در کفتنا هف پیمانیه ایک شوان از بابایه ئەسڵەن ئەف دەم سراع نەبوو لە ناوبەرێوان چما مەسەلەن مادەی 140 هیچ کار ji بۆ مادە نەکرد سەرۆکێتە الفيري إثبات كرساري أخف ناوي قوتي كاك رانج كو فعلا هذا تشبونا ويري ما بونا بوستا وبلا وبارا دابش كرنيفا لا وقت بيد في نشانه بكان شنكي هنجي بر يعني بردسته ها جلا بر فرات بو هفدا صادت هاتا تخصيص كرن بو هرم كردستاني وقت بيد في نشان خدمتي بكان بالعكس جناب سروکی چند جارا گوتی هوا پشتوانین یا پیدوی بجن پشتوانین سردان کریه هین نشان وک پیدوی بکن هین وقتی سروکی عراق دست هوا دا بو هر دیسا جگری هوا جی جگری کتی نشتیمانی دوربر هم هف پیمانین نو کم هف پیمانین پیمانی بون اوی بسی وقت کیت کتن بەڵام ئەv ئەسەری ڕەجعی دەبێژێ مەسەلەن قوربان لەسەر قسەکانی کاکمەردان تەچ دەبێژی وەکی یەکگرتو مەسەلەن دەبێژێ پارتی دەنگێوان زیاد دەکا و نقطەیە ضعفی وان نییە حتا لێ بترسن ئەگەر پۆرتی نقطە ضعف نەبیت بۆش ئەفگەندەلیە ئەخر بۆنێ یەکگرتوونەیە مشارکە کیش گەندەلی گەندەلی بەس ماشوی گندلی هیا تو حکمت دا وزیرا پیلی و بینیت اداری و بو چیش اداره دو که دست جبر ندارن یان دو هیوین دو ماهیه نه مجالی دو هیوین دو ماهیه بس ریکومنتی نه بس تو واهز ناکی مثلا تا حزب تا پارتی دموکراتی کردستان للسويد حكم دكا قندلينينا نقطة ضعفنينا دنيا حمي بامية حمي بنفشية أبجي بينر قبول دكا أبا خونك رومانسينينا أم اعترافي جندلي هاي بس جندلي مين يا بارتي خريطة سياسية الكردستان في نقل خرديتا قوري الدسبيكي از بيجم اصلا ما تحيد خود كما كي نيناريا قرتو بس يا قرتو ديش خرا يا مستفيد تربيت بوچي یا گرتو چنکی بانگ واسوید کار اینا اتناف خلکی داشت لای دینی بینشیان یعنی خوش خوده و چی از دیبوتن دک حالا بجیم یا گرتو دی یا دی بسرکوید اینش لای دینی بشیان تاثیر الخلک کی بکم ببیت سبب هندیم بشن دنگی سر پیمانی ناکم یا گرتو سی اقوا کاندید تین سرانسری کردستانی هوله و اربیل و سلیمانی و دوکی یا گرتو وگاوی اکیتی یا باید دو باش حركة إسلامية ما بالعكس شيناش جالما بتشن حركة إسلامي بزرنا إسلامي دي دنجي خودها تاجرتو نقلة شوي 25,000 دنگ هبون بزادنا دادو جشا أويش يا إعلان كريه وقالك لاي ديني بنقطة ضعفة بخلكي أف جواك إسلامية هين هوصات شين في بواري بلام سروكي لستكيتو لدهوك هرچی گوت لنا پروگرام من سه مؤتمری صحفی هاتا کرن دبیجن وان قصا وان شتا $2 مليون جبو تربیه ورگرشی خر راس نینا يعني يا سادانان انا او بين سر خلكي بكنا مناتك عندهم برلمان تو اتنا سر كراتنا سر خلكي كنا منات مشكله وقتی ممارسه وقتی ممارسه سیاست به وجدانا به روشتانت تکرن و برانبری وید بیت مروفه که خدا روشت بیت نشد خوب انت آستوی
ما دكتور جمال کوچری دید پیوندی که تلفنی دا گفت من بلگیت هین بس بو تو بلگه بس تو كاكو شما بلغي كاري خوب كاري عندهم رافناك. برلماني في بزون زاني- تشيا يعني كاري زاني عندهم برلماني دكتور جمال کوچری نوید وان کسب احراج کرد حتی کوی درجه فضحی اما نحرج اما آنوی بوتين لاين. عندك بديتنا من ما مصطفى ما مصطفى باشا ما نوکا مصطفى یەکگرتو نوکە یەکگرتو دەنگێوان زیاد دەکا نام دی کیم که تو زیده ناکردن. تو دنگیوان دی زیده بی صد زیدن- دی کیم که تو زیده ناکردن. ما دا دیف مستجدات از بین دا بوتا با خفن پاشین که حکمی سر که اکتی و دکتر برهم کشر دوکا کرسی که ناینید او دی دنگی دی گودو پیچ کن نه از بید بجم ایهانه بوانه آنکه ماسی بوان از حس کم هر اکی اما واقع ناینن بس واقع ناینید ناینن هنجي ناینن دی کیم که انو هنجي یک گرتو پارتی ببتر کس ناینید یک گرتو نقلادی دو اینا باشە هەندێک کەس دەبێژن هەندێک کەس دەبێژن هەندێک کەس دەبێژن حزبی بەرهەم ساڵح حزبێکی تازەیە و خەڵک حەز دەکات دەنگێ خۆ بداتەوی حتا ببینن چەوا حکم دەکات الجوت يا بنو كفرج أفا تصور دەکەی ئەvە ڕاستە ئەvە فاکتە بله بله بالتاكيد بالتاكيد أفا دي مفاجآت قالك مازن هبل حزب هاوڵێمانی مفاجعات هەرنەژ بۆ دۆکێ تأكيد دي هفسنجيا سياسي الباجير دهوكي دي جوهارتن أم قالك نابين بيد ما هيك أم تصورت كان بأنه بيد ما هيك دا يقرتوجي قالك دير نكت يش بارتي بوندك مسائل خلك دهوكي جي أبي هميد بينتن أبراستي كرسي كاش دز بدت ودنكاش دز بدت بارتي درجة هيك أو ديف دا يقرتوها تصورا من ما مفاجأة كي قالك ما ظني هاي توژی دەبن اما دنگی خلقی درست امی بن خلقی تورا خلقی عاجز خلقی باوری خەڵکی یەگرتو ڕەنە لە یەگرتو گنجد باوری مستقبلکی نیهین امی وان دنگا ورگر باشە هاوپەیمانی دەنگ دێنێ لەبر ها پیمانی ام متأکدم شراس دینگی گلک باش دین نەوەی نوێ نوای نوی ده حتی نزبکی کم دینت باشە ئێوە زیاتر دەنگی کێ دەبن اما زیاتر دنگی پارتی دبن اما سر سوشیال میدیای کمک کامرو و کمک گنجایت بینم دشین فلان شی تو ناشید بیت پیورک سر هنده تو پیشی دنگ پارتی دنگ کی کیم بیتن تا کی شهید هین سیدا پارتی ویری وکو دا سالات حتی اونو که ابوی دیتنه ابوی عقلیه آوی عقلیه کاغرنچ آوی عقلیه ام خدانه قضیه نه باشه الهیان دی خلق دی ملت دی کردی بوشی ضربی صفرت کی هر جار شو تبتني الهیان خدانی یعنی ویدی تنه سیدا ویدی تنه قرق کرنا همی دوزا کردا طرفه که داد لایانه که داد دیتنه که گله خلطه بوچونه که لما بگهشتن وی نقطه براستی دیتنه ما دوید باشە ئێوە ئازادی بانگەشەتان هەیە لێرە حتی رادکی يعني بوجدان خو باغ ابوجدان ابروجي دکتۆر بەرهەم نەهاتە بێر مەسەلەن دەچەماکی اوا چجارا ایک ادیش بلی سرکردت پارتی هات بن ویری هند خلق کۆم ببتن بوی حماسه بوی شغروشه پیشوازی لیب که نبویه دکتور برهم ئازادیەوە سنووردارە لەبر ما بنکت هر بجارتنایت هین افروجی ایکشوانه هاتی داخسته زۆر سپاسە دەکەم باشە دو قسە حەق نییە مەجای بانگەشی ئەوانیش بدرێت وەکو لە ئەنگرێکی پارتی ما حق كنجي تزبوجدان مەسە ئەوە دەبێژێ سنووردارە نينا وصلنا از بوتا بيجم كيفا از بيجم از تعدادكم همي ديمقراطي از تعدادكم بوتا برا اعلان خود كان بيجي فەرمو برا دو قسە چ دەبێژی دو قسە ئەکە خودی حەس کات وەکی گرتووی سەرانسەری کوردستانی دی دەنگت خوزێ دەکات دوو کێژی سلێمانی چونکی نقطة ضعف کار اینانا مسئله آینیه چونکی جواگه اسلامی هوای خوش خودشی کری و خوش بنیاجی کری دازم به وجدان خوی باغون نه خلقه که کار بینش لای دینی با قرآن آیت ابو خلقی بینه نا خلقی دا ملاتی باغون این حسایت چی آینه خلقه کرید بان عشیراتشی شم ببینتش لک اوجی کسی زیره گو 4000 نادن ندونه مسئله عشایری زۆر سپاس بەخێر بن سەر چاوەکانم سپاس بۆ بولاکان با بچینە ستۆدیۆ بەڵە بەرەزان دووبارە سڵاوتان لەبێ هەم سیڤەکەی دکتۆرتان بینی کاڵێ لە بەغدا شەرتان بۆکەم هەم بۆ چوونی ئەو بەڕێزانەشت بینی ئەو بەڕێزانەشتان بینی خۆشبەختانە میوانەکەم دکتۆرای لە
ئەحزابە هەیە لەبەرەوە حەقی خۆیەتی هەندێک پرسیاریشی دواتر لێ بکەین لەسەر ئەو مناقەشەیە و لەسەر پارتی و ئەدای پارتی وەکو حیزبێک بەڵام بەڕاستی بەراورد بە و بربژێرانەی تر زۆر لە خوشکان و خانمان هاتوون بۆ ئێرە بۆیە دکتۆرەمەوە بزانم بە پێی چاوەڕوانیەکانە زیاتر ئەم جارە ژنان دەنگ بە جەنابتەیەن یان پیاوان دەست پێکێ سلااو و ڕێز بوو هەمی ئامادە بووین بەڕێز سلااو و ڕێز بوو خەلکێ خۆراگرێ باژێڕێ دهۆکە شەهیدان سلااو و ڕێز بوو هەوا و ستافێ ڕوودا و کاتینە دهۆکێ بخێر بێن سەرچاوان بڕاستی سەبارەت بسیارە جەنابێتە هەوا هەلبژارتنادا تو نزانی کانێدی کی دەنگی بدەدەتن کی دەنگی بدە نادەتن بەس هەر کەسێکێ ببینیتن ئەزل جهێ باوەریەمە و دەنگی بدەتن ئەس سوپاسیاویت کەم زۆر باشە دکتۆر بۆ خۆت دەزانی خۆت مامۆستای زانکۆی بەتاکید لێرە و لەوێ احتیماماتیشت بۆ مەسەلەی دەستور هەیە من لە هەموو میوانەکانم دوو پرسیاری دەستوریەکەم بۆیە بەپێی مادەی 68 دەستوری عێراق ئەو مەرجانە چین کە دەبێت لەو کەسەدا هەبن کە دەبێتە بربژێر بۆ سەرۆک کۆمار بەڵێ هەر کەسێکی بربژێر بیت بۆ سەرۆک کۆماریە عێراقی vêtin temenêwî 40 saliyê borî bîtin vêtin birwanama bekaloriyosê hebîtin vêt kesekî hesen sum'a we sîre we silok bît زۆر ڕاستە دەستخۆش دکتۆر سەبارەت ئایا هیچ مادەیەکی تایبەت لە دەستوری عێراقدا هەیە سەبارەت بە پاراستنی دراوسێتی بە شێوەیەکی باش و دەستێوەرنەدان لە کاروباری ناوخۆی دەوڵەتانی دیکە ئەگەر بشزانی مادە چەندە واللهی کاکرانچ ئەو مادەیە هەیە جارێ مادەی چێ مەسەڵەن مادەیەک هەیە بڵێ پێویستە دەستێوە هیچ وڵاتێک دەستێوەەر نەداتە کاروباری ناوخۆی وڵاتێکی دیکە لە ناو دستوری عێراقدا واللهی ئەوە لە پرینسیپên گشتیدا ئەف تشتێ هەیە عێراق پشتی هاتیە ئاواکردن ساڵا 2003 عێراقەکانی هاتیە دروستکردن و ساڵا 2005 دستوری هەمیشەیە عێراقی هاتیە نوێسان سەروی بنەمای هاتە نوێسان و عێراق دەستێوەردانێ کاروبارên دەولەتên ڕەخ و دووردا نەکەت و مەجالیشی نەدەت کاروبارên ئەوە فەقەرە ڕاستە بەس مادە کەس ژمارە مادên نەیەن دستوری نەیەن قانونیدا ژبەر ناکەدن ئەگەر زۆر سپاس دکتۆر دیارە بەشێکی تەواو بوو بە هەمان شێوە ڕاستە مادەیەکی تایبەت هەیە و مادەکەش ژمارە هەشتا دیارە دکتۆر لە دروشمەکانی جەنابەت ئەوەیە کە گەل لە لای تۆ پێش دەسەڵاتە بەپێی ڕاگەاندنەکەی خۆ مەبەستت چییە؟ ئایا بەلای تۆوە ڕازیبوونی گەل مهمترە لە ڕازیبوونی پارتی لە تۆ؟ بێشک ئەف گەلێمە vê قوربانی داین بۆ ماوەی 100 ساڵە vê عێراقا دەست کرد ئەو گەلە ئەvê هاتیە جینۆسایدکردن ئەو گەلە ئەvê هاتیە ئەنفالکردن ئەو گەلە ئەvên سەدان هزارە قوربانی داین و ئەڤروکە یا هەرێما کوردستانê بینتە cih بێگومان ئەم هەمی vêt کار بکەین ji bo vî gelî û divêtin her desthilateka hebîtin li Kurdistanê rengvedana rastaqîne ya hez û hîvî û umêdên vî gelî bît eger ez berî her kesekê dîrê rexnê li vê desthilatê kem ew desthalata çi corê desthilatê bîtin ئەمەوێ هەر لە چوارچێوەی پسپۆڕیەکەی خۆتە لە ناو ئۆتۆمبیلەکەدا ڕەخنەی ئەوەل هەندێک ڕەخنە لە پارتی دیموکراتی کوردستان گیرا ئایا تۆ وەکو پسپۆڕێکی ئەم بوارە وەکو کەسێک کە دکتۆرات لە ئەحزابدا هەیە وەکو کەسێک کە وانەبێژیت وەکو کەسێک کە ڕۆژانە چەمکی حیزب واتای حیزب پرەنسیپەکانی ئەحزاب شیەکەیتەوە بۆ خوێندکارەکانت ڕەخنەت لە پارتی چییە لە حیزبەکەی خۆت پێش حیزبەکانی تر بەڵام پاش ناوبڕەکە وەڵام من بیتەوە سپاسە دەکەم بنێرانی بەڕێز بزانین دکتۆر ئارام باڵەتەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە پارێزگای دهۆک پسپۆڕی ئەحزابە بزانین خۆی ڕەخنەی لە پارتی چییە با چاوەڕوانی بن
ئەمەوێ باسی بەرهەمێکی زۆر باشتان بۆ بکەم. بیرم چوو. کات تکایە ئاوم پێ بدەن. ئەمڕۆ هەلام کرد. ئامادەیە. دوو حاز لە کاکە ئاکشن. ئەمڕۆمەوێ باسی بابەتێ ئێ کات زۆر تاخیر بوو بە شەو. چوار کات چواردە. واو دێلاڤیێ تامی چەند خۆشە. لە کۆمەڵی گژوگیای سروشتی شاخەکانی ئاڵپای سویسرا بەرهەم هاتووە و 9 جۆر ڤیتامینی هەرە پێویستی تێدایە و زۆر تەندروست و بەسوودە و مرۆڤ لە زۆربەی نەخۆشیەکان دەپارێزێ. دێلاڤیێ خۆشاوی ژین. تەنانەت ئەگە لە باشترین و ئاسوودەترین شوێنی دنیاش کار بکەن یادی خێزانەکەتان هەمیشە لە دڵدایە. خێزانیانی هەڵبژاردننی جوانی و هێمنی بۆ خۆشەویستەکانت و کەسوکارت. ئەگەر دەتانەوێت هێمنی و جوانی بۆ خێزانەکەتان بەخەڵات ببن سەردانی پلازای سەدەف بکەن. سەدەف تەنیا فرۆشکانیە بەڵکو وەکو میوانداریەک وایە بۆ هێمنی خێزان و جوانی خانووەکانتان. باشترین کوالەتی شوویکی بێوێنە لە سەدەف. سەدەف لە بەرگەگرتن بێوێنەیە لە جوانیش وەک مرواری. باشی باریامون بو سرکفتنه کردستان پدیب سرکرده اکیب شیانه گفشت آلمان جاب دست خوبه بینیم از پارتیمه ئیتر قسە ناچێت دەگیرفانەوە. ئەم وڵاتە پێویستی بە کردارە. من ئیتر بڕوان بە قسە نەماوە. کردار شەرتە. کردار شەرتە. کردار شەرتە. کردار شەرتە. من ئیتر بڕوان بە قسە نەماوە. کوردستان پێویستی بە کردارە. دایم وتومە کردار شەرتە. ئەوان تەنها قسەیان کرد ئێمە بە کردار سەلمانمان بۆ ژیان و ئاوەدانی دەنگ دەدەین بە هاوپەیمانی. ئەم هاوینە ئەم دەرفەتە لەگەڵ کۆکا کۆلا لەدەست مەدا. هەلی گەشتێکی ناوازە بۆ جامی جیهانی فیفا لە رووسیا ببەرەوە تەنها کۆکاکۆلایەک بکرا سەیری ژێر قەپاقەکە بکە بزانە خەڵاتە گەورەکەت بردوتەوە یان بوتڵێکی شوشەی کۆکاکۆلای فێنکەرەوە. کۆکاکۆلا چێژ لە ساتەکە دوەرگرە. بەیانیان لە چایخانە چای جیهان لەسەر کار چای جیهان لە کافتریا بە بێدەنگی لەگەڵ یار بە بێیار چای جیهان لە ماوە دۆستان لە زەماوەندیش چای جیهان بە ڕۆژ و بە شەو چا لە دوای چا لە دوای چا چای جیهان چایەکی تایبەت بۆ هەمووان. خواردنەکە ئامادەیە خواردنەکە سەر دەبێتەوە. لەگەڵ LG ڕێگەکەت کە بە چیرۆک باکڕینی مۆبایلێکی LG بەشدار دەبیت لە هەلی بردنەوەی ئۆتۆمبیلێکی مۆدێل 2010 و چەندین خەڵاتی تر. ئەسێ تاکە بریکاری مۆبایلی LG لە عێراق. بەڵە بەڕزان سڵاوتان لەبێ فەرم بەردەوامی لەگەڵتان دکتۆر ئارام ناجی باڵەتەیی دکتۆرای لە پارتە سیاسیەکان ئاواتە لە حزبە سیاسیەکاندا پرسیاری ئەوەم لێ کردووە ئایا وەکو پارتیەک بەڵام پارتیەکی پسپۆر لە حیزبایەتی
وەکو مامۆستایەکی جامعە جەوهەریترین ڕەخنەی تۆ لە پارتی دیموکراتی کوردستان چییە؟ بله براستی بارابتریا قطابین من الزان که زانم بارابتریا خلق دهو که متنیاسیتن پرکان نویساند من اسی که شوا کسا موید بر دوام رخنه الپروسا سیاسی کم الهرما کردستان همی پارتین سیاسی کردستان کم جبو هندی افرخنه ما نیتر لیب کتن ما آواتر لیب کتن ما برف پیش ببتن ای که شوان رخنه افین ما هین بو پارتی دموکراتی کردستان آنجی جماوری پارتی افرخنه هی جو پارتی همی گاوا حاول دادن کسان دین رکابرین خو راضی بکتن سر حساب کادرین پارتی افرازی کرنه جیش پیخمت هنده اوی خلکی همیه کن بکتن سنگر نتواتی دا اوی پارتی ارک خوی سرکیت بینیتن برافانی جه بکتن بمعنایەکی تر جبروی چنده کار با پرسیارەکە بە نوعێکی تر بکەم هست بنداد پروریت کن اف امتیازات تندان اب کسان دی اوین تن نافرزن پارتی دان اوین پارتی اتفاقات الگل کتن بو درس کرنا حکمت آنجی بو توزیع کرنا پوست و پلاو پایال کردستانه زۆر باشە دوا پرسیارم لەسەر حزب پارتی دیموکراتی کوردستان بە فعلی پارتێکی دیموکراتە والله خالق بەپێ ئەو مەبادی و ئوسوسانەی ئەحزابی دیموکراتی کە تۆ بە خوێندکارەکانتی ئەڵێی پارتی ناوی پارتی دیموکراتی کوردستانە بەڵام بەکردەوە پارتێکی دیموکرات خوازە براستی پارتی دموکراتی کردستان ایکش پارتی دموکرات خاصه بس از دا الفيري وقت ما مستایزان کوی بر صفات تبدم پارتکا دموکرات خاصه الدیف چارچوبه هزری اوی روشحالات ناوراست های پارتی نه گهشتیاوی دموکراسیت او رو که عمل یابان بحث جیب کن او عمل امریکا بحث جیب کن بس دوی جواکی ده اوی روشحالات ناوراست اوی امجد بجین پارتی ایکش سرکشن وان پارتا اوی دا خاصه دموکراسیت کت و اوش دریش من پارتی هرش بزا وارزگاری خاصه کردی با کو دموکراسیت بو عراق همیه نبست تنه بو کردستان زۆر باشە خۆتەزانی تۆ پیاوێکی ئەکادیمیت عەشیرەتەکانی کوردستان پێکهاتێکی بەڕێز و ئینکار نەکراوی کۆمەڵگەی کوردستانن بەڵام بۆچی لە دهۆک زۆر لە حیزبەکان پارتیژ یەکێک لەوان کاندیدەکان لەسەر بنچینەی عەشیرەت دادەنێن ئایا ئەوە کارەکاتە سەردەنگی ئەو ئەکادیمیانەی کە هەڵبژێراون براستی اگرم بین سحکینی هر جواکی که جوازی خو هش جواکی که دی ام هکم بین بحث دهو که بکن دهو که جواکی که عشایر تدا زالن اویجی چند باشین خو یه تایم براستی افرو که دهو که شوان باجی را حتی ساعت 3 شب و 4 شب و 6 سر شقامت و بگاری چونکو خلکی و عشایرن همی اکودود نیاسن جبر و چنده امن و امناهیه که گل کابسانهیه های دزگاین امنیل دهو که زور زحمت نابنج بر وان سالو خطن الدهو که هن اگرم بین سحکین نه پارتی بتنه ناون عشیرت ابدیف کاندیدت و همو حزبکان وتم وانا بو ناوی عشیرت و لقب عشیرت دبن کاریگری لسر اوت چیه خلقی اکادیمی نتشنا پیشوا کاگرانچ اوجی رنگ ودانا وی جواکی اوی گرنگی عشیرت بتن و شنازی عشیرت خود بتن و از بینم یه های ماموستا یه های ماموستا زانکوی یه های اکادمی و تمام دم جدا جیاتی های بو ایکش عشیرت از توی باور دام کسن اکادمی ده چانس و زیده بیتن نه پرکا عشیرت بتنه بلکه پرکا گنجان و لاوان و قطابیان و عشیرتان و همی خلق دهو کرد باشا گلەی ئەوە دەکرێت کە پارتی دیموکراتی کوردستان زۆر لە کورسیەکانی دهۆک بەدەست دەهێنێ هەموو هەڵبژاردنێک بەڵام دواتر پۆستی کەم دەدرێنە خەڵکی دهۆک ئەم جارە لەگەڵ حیزبەکەتان بەڵێن ئەدەی وا بکەن کە عەدالەتێکی تەواو لە دهۆکە هەبێت لە پۆستە سیادیەکانی بەغدا لە پۆستە گرنگەکانی کوردستان چونکە دهۆکیەکان ئەڵێن ئێمە بەردەوام دەنگ دەدەین بە پارتی بەڵام پۆستەکانمان لە چاو چاوەڕوانیەکانمان نییە کاگرانچ پەیوەندیە پارتی دموکراتی کوردستان
الگل خلک دهوکا خوراگر نه پیوندیکا مرج داره خلک برانبر پست و پلاو پا دنگ خو پارتی نادتن اف خلک پارتی مالا خود زانیت و پارتی دهوک مالا خود زانیتن هزا پارتیا سرکی اوکو قلعه بر خدانه و برافانی کردنش سنگر نتوایتی دهوک دست پید کردنش برهنگ ده امد بشین دهوک افروکه پایتخت شهیدان اف دهوک او نبس پارتی بتنه سر خید او دوزا نتوای همیه بسر دخیتن بران بر و چندشی اگر هم بین سحکین خلک دهوکشی جه خوی دیتی اتوان پستا دا اول هفلیر هاتینه بار فکرن آن اول بغداجی هاتینه پار فکرن و جارا که دیده بشم دنگدانا ما بو پارتی دنگدانا بو دوزا نتوایی یا ملت کرد برافانی سەبارەت چیەکەن بۆ ئەوەی دهۆکیەکان من خۆتە زانی هەفتەیەکە لێرم قسەش لەگەڵ خەڵک زۆرەکەم ئەو پرسیارانەش کە ئەکرێ پرسیاری گیرفان نییە پرسیاری دڵی خەڵکی ئەم وڵاتەیە هەڵبەتە لە دهۆکیەکانم بیستووە چوومەتە گەزخانە چوومەتە قەسابخانە چوومەتە ناو بازار چی ئەکەن بۆ ئەوەی ئەو گلەیی دهۆکیەکان بڕەوێننەوە وەکو کادرێکی پێشکەوتوی حیزب وەکو پیاوێکی ئەکادیمی راستی اسنا کادرێکی پێشکەفتی حزب بیتن اف بزانینە یا درست نبیتن بس هم همی حولت خود دنگ و خلک دهوکی راضی بید نش به خمت راضی بونا و اش پارتی بلکوش به خمت برافانی کرنا و بردوامش کشانه تویا ملت کرد کەمپینی پارتی لە پارێزگای یەک تۆز گوێ لە پرسیارەکان بگرن مەمنونتانە بم حەقی خۆتانە چۆن تعبیر لەسەر سامی خۆتان بکەن هەموو حیزبولایەنەکان بەڵام دەرفەتی منیژبن پرسیارەکانیشم بکەم کەمپینی پارتی لە پارێزگای دهۆک و قەزا و ناحیەکانی بە تایبەتی گەرم و گوڕ نییە وەکو هەڵبژارنەکانی پێشوو تاوەکو ئێستا نابینرێ هیچ ئەندامێکی مەکتەبی سیاسی سەرپەرشتی کەمپینی دهۆک بکە ئایا لەبەر ئەوەیە کە دڵنیان لە ئەنجامەکانتان لە دهۆک یان پارتی شێوازی بانگەشەی خۆی گۆڕیوام جارە براستی دهوک ام شین بی بانگەشە هەلبژارتنا ژی وەک پارتی ام بچینە هەلبژارتنا چونکو دهوک باژێرێ هەم بێزکردنا پارتیە پارتی دهۆکێ سنگر خوی ایکی ادزانیتن جبر هنده اگر هوا هەلبژارتنا آن بانگەشە هەلبژارتنا گەرم و گۆڕژی نەبیتن ئەنجام دید گەرم و گۆڕ بن دید دڵخۆشکار بن بۆ هەمی کادرێن پارتی سەرانسەری کوردستانê و di peyamek بیتن ku partî her hêzayekîya neteweyya berevaniyêş hemî parêzgehê Kurdistanê diket û berî hemî parêzgeha jî dihok û xelkê dihok e. لەم هەڵبژاردنەدا بۆ خۆتەزانی کە لیستی کوردستانی و عێراقی زۆرتر دروست بوون و لە دهۆکیش کێبڕکێیەکەن ئەم لیستانە تا چەند کاریگەریانە بێ لەسەر کەمکردنەوەی دەنگەکانی پارتی دیموکراتی کوردستان براستی gelek şêwazên cida cidayê hatîne bikar ku dengên Partî Demokratîk Kurdistan kêm bibin nebesil dihokê belkû seranserî Kurdistanê û ev tişteke yê dîrasetê ser hatîne kirin her demê te fêtin xelkekî ji parta desthala dîr bixît fêtin tu wî xelkî birsî bike moçewan bibrî zirofên wa yên ijtimai û yên iqtisadî xirab bike ev hawla hemî hat nedanin şilayê wan kesa ev ê ne neyarên partî belkû ev ên neyarên doza neteweyya milletê Kurd da partî û xelkî jêkdîr bibixîtin çunku partî berevaniyê ji kêşa neteweyî diketin plana divê jî ew dirist مەگەر حیزبەکانی دی هەمویان عێراقین بەس پارتی بەرگری لە دۆزینەتەوەی دەکات بەس درێژە پێدانێ پێ بدەم پشتی vê çendê ji hindek partên diyê hatîne diristkirin ew jî her ji bo hindek ku dengên partî kêm bikin em dilniyayne ku xelkê me kêşeyeka heyl bexda ew kêşeya neagirê day çi qeyrana û moça û boca sererayê hindê ku divêtin em tekezil hindê bikin em gelek kar bikin ji bo hindê ku wazê xelkê Kurdistanê yê iqtisadî baştir bîtin wazê wa ijtimai baştir bîtin bes sererayê vê çendê hemî em hemî dizanîn kêşa me gel Iraqê kêşeyeka neteweyî ye partî çunku berevaniyê ji vê kêşa neteweyî diketin partî zarîba vê çendê detin hemî dijminên kêşa neteweyî li nava Iraqê û dewrûberên Kurdistanê kar ji bo hindê dikin partî lawaz bikin da kêşa neteweyya کوردستانی لاواز بکەن باشە بەڵام حیزبەکانی تریش لە بەرگریکردن لە پرسەنەتەوەیەکانە زۆرینیان شەریکتان نەبوون مەگەر کاکرانج دەوی هەمی شەریکن
و هلویستا جی ام کسی شریک نابینین راستی آنجی ام بس درجه بدانه بگم دا پیام بگهیتا همی خلکی اگرم بین سحکینه کشامش سال 1921 ورل گل بغدا آنجیل گل عراق عربی چیه کشه که نتویه انجام دانا ریفراندوم گوپید که بدست و اینانا و انجام نتویه ام بدست خوبه بینین بله اگرم بین سحکینه پشتی ما ریفراندوم انجام دا افروکه هندک ما گون نهبار کن ریفراندوم چیاتیه هندک دی افروکت بشن ریفراندوم اگر هندک و کردستان باش کفتی آن کردستان لاواز بوی باشه اگر که شامل گل بغدا کشه که نتویی بیتن و ریفراندوم در برینه که راستقینه یا حزاوی خلکی بیتن که مافن خوی نتویی بدست و بینتن بو چیلان اندین سیاسی پارتی بتنه هلادوی چپری دا و همیا خوبه کشاش وی چپری و برافانیش وی کشه نگر و افروکه پارتی باجاوه چنده داد بسل 12 خلکه که دیده باجاوه چنده داد باشا پارتی باشا بارمتیتان بەڵام ئایا لۆجیکی تێدانە ئەوانیش ئەڵێن پارتی لەبەرەوەی کە پێشڕەوی ڕێفراندۆمی کرد بە قسەی جیهانی نەکرد بۆیە کورد تووشی ئەم دەردەسەریە بوو کاکرانچ ئەڤروکە ئەگەرم بین سەحکەینە ڕۆژهەڵاتە ناڤەڕاست ئەو ڕەخنانە لۆجیکین بەلایتەوە بەس ئەوەندە مەجای شەرح و تەفسیل نییە ئەوان مەسەلەن ئێستا ئەگەر کەسێکی کێبڕکێکاری پارتی لێرە بووە ئەیوت ئێوە کێشەکەتانەوەیە نە بە قسەی جیهانتان کرد نە دراسەی هەلومەرجەکەتان کردبوو تۆ ئەڵەی چی؟ ئەس بێژم ئەڤروکە ڕۆژهەڵاتە ناڤەڕاست یاد گۆڕانکاریین بەردەوام داد چیتن پلان ئەوە پێگەهێ کوردستانی گێم ببیتن ئەڤروکە ئەم چوینمە ئەف ڕیفراندۆمە ئەنجام دا ئەم مافن ملەتی ئێستش باوەڕت بە ڕیفراندۆمەوە هەر کاری بۆ دەکەی بۆ مستەقبەل ئەڤرۆ سەباهی و بەرەبابکێک پشتی بەرەبابکێکی ئەم دەبۆ ڕیفراندۆمێ و جێبەجێکردنە ئەنجامێت ڕیفراندۆمێک کارکەن زۆر سپاس مایکەکە بەکێ مایکەکە ئەو کوڕە ئەوەی تەنیشتت وەکو بەڵێ فەرموو یەک پرسیار تکات لێکەم بەخێراتنم دەبی هەمووتان بەخێراتنم کردووە پرسیارەمش دکتۆر ئارامی ئالۆزبوونە پەیوەندیان هەرێمت گەل بەغدا تو بۆ چت زڤڕینی کیە سەبەبێ نەگرتنەوە تۆڕە کوردی بەغدا سپاس بدا ئەو کاکەیە بەڵێ فەرموو کێ سەبەبی نەبوونی یەک ڕیزی ماڵی کووردە قەیناکە سەیشم بە پرسیارەکانم نەماوە با لاشێ بەها کێ سەبەبی دروست نەبوونی یەک ڕیزی ماڵی کووردە لە بەغداد و ئاڵۆز بوونە پەیوەندی لە ناوبەرە کوردستان و عێراقێ بڕاستی ئەڤەژی جارێکاتی بۆ هەندێک زەڤڕیتەوە پەیوەندیتمە ناوبەرە هەولێر و ناوبەرە بەغدادا لاواز بوون پشتی خەلکێکی هەوڵدای هەولێر لاواز ببیتن پشتی خەلکێک چۆی دەستی خۆی کردیت دەستی بەغدادا پشتی گۆتارە هەرێما کوردستانی نەمای گۆتارەکە ئێگرتی پشتی خەلکێکی دی ئش بەغدا نێزیکتر بۆ هەندیش هەولێریە نێزیک بیتن ش بەر هەندێ ئەڤروکە پەیوەندی ئالۆز بوون چونکو پارتی ما السەر وان پرینسیپاوێن باوەری پێ هەی خەلکێکی دیش وان ڕەخ و دۆرا چۆ پەیامە هەرێما کوردستانی دابەش بوو ش بەر هەندێ پەیوەندی لاواز بوون زۆر سپاس فەرموو یەک پرسیار فەرموو گەڵێ سپاس ئەوە جێدۆخی ئەم کوردستانت بینین لایەنێ دیترێ قەیران و کێشێت ناوخۆیت هەرێمە کوردستانی کارتینە بۆ هەندێ زۆرترین دەنگا بدەستخوا بینن ئەس دەستخوشیل پارتی و کاندیدێت کەم ئەvە کارنەین وە سەرەڕەوێکی و پشت کاشێری یا دەستکەفتێت کوردستانی بەر پارتی دیموکراتی کوردستان کەوید پرسیارم الجانابێتە ئەوە دەدیار کرد کە توژی ریفراندومچیەکی و ئەم ریفراندومچی کوردستانی ئەڤروکەت تاوانبارین جناب سەرۆکی و حتی دیایدە بچکترین ئەندامی پارتی دیموکراتی کوردستان جنابێتەوە کۆ ریفراندومچیەک دێ چاوە سەرە دەریێت دیە ناوەندی کەتن ئەو ناوەندە کۆ هەمی ڕەنگێت دژایەتیە بەرامبەر کوردە و ریفراندومەوە زۆر سپاس ئەو خوشکەی دواوە بەڵێ فەرموو کاک دکتۆر بفەرموو ئەو خوشکە فەرموو ئەم ئەڤروکە پڕاستیمە بەرنامەیەکی هەیە وای پارتی دیموکراتی کوردستانش 14 خاڵا پێک دێتن
ام ده چیم کار کن که وان 14 خالا ام بدست خواه بینین بله وکی استراتیجیه وکی پاشاروش ام هر ده کار کن جبو جبجه کرنا انجام ریفراندومه بس هندی ام العراق بین امش کسی که قبیل ناکن ام هولاتین درجه دو بین امش کسی که قبیل ناکن مافن ملت ما چوساندی بین همی هزا خو ده برافانیش مافن ملت کردستان کن حتی او روژه بیتن افهم دولت کردستان تراگهین زور سپاس بسیارا من بیچه گوت جی بس از ده دوباره کم یان بشوی کدی اگر پارلمان عراق رینشتون چه بون دکتر آرام الپارلمان عراق کو دنگ دست خواه اینان اوچویره اگر او آریشن سر ماده دستوریت عراقه که اما فی خوب دست خواه بینن و او جبجه نکن ده ریفراندوم کنه کارتک و بو جبجه کنه که ام عراق جدا ببین سپاس کێ لە حیزبەکانی تر پرسیاری هەیە کێ لە حیزبی تر پرسیاری هەیە عندي سؤال کێ لە زۆر سپاس کێ پرسیاری هەیە لە حیزبی دی بس عندي سؤال لو سمحت بالعربي أو كاكيا لو سمحت فرموا براكم عندي سؤال أريد أوجهه للدكتور بالعربي وأريد يجاوبني بالعربي همينة فرموا سؤالي الموجه هو منذ سقوط بغداد 2003 ولحد الآن لدينا خلافات بين حكومة المركز وحكومة الإقليم وهاي الخلافات على هاي المناطق المتنازع عليها والمادة 140 باعتبارك حاصل على ماجستير في حل النزاعات يعني دخوازي برسفة تبع عربي بدا؟ بعربي باشا سباس فرموا بس باعتبارك حاصل على شهادة الماجستير في حل النزاعات ما هو رؤياك أو ما هو البرنامج تبعك أو هل ستكون عاملا مساعدا في حل هذه النزاعات بين الإقليم وبين المركز؟ برسيار رونا بفرموا سبق وأبدينا في إقليم كردستان كثيرا من المرونة مع حكومة المركز لحل الخلافات المتعلقة بالمناطق المتنازعة ولكن للأسف نحن لم نتلقى أي استجابة من بغداد لذلك نحن سوف نحاول بكل ما أوتينا من قوة ونبذل قصارى جهدنا لكي نقوم بتطبيق هذه المادة الدستورية دكتور آرام لوحده لا يستطيع أن يطبق مادة دستورية ولكنه سوف يوظف كل إمكانياته العلمية والسياسية والفكرية ايوه سياستي نرم لبغدايا ايوه برواتان بس سياستي نرم ابيت بو آيندا يا بسياستي كي هارد راق بگمان ام الجل بغدا دي سياسات ما هنت يا نرم بيتن توي چارچوبه دا ام تنازلش مافن گل کردستان نکن چونکو ما او صلاحیاتنین ام تنازلش مافن وی خلکی بکن اویم صدان هزار قربانی دن فرمو زو پروگرام برسیار کاکی من زور سپاس بو پروگرام بسیارم بو جناب تا اگر تو چوه پارلمان عراقی دی پروژه تا چی بید پشتی پروژه دولت بونا کردستان اشکاسی نای زور سپاس سرچافا براستی اد بجم من برسوا فرمو اد بجم شوا که شوا من برسوا وی بسیار دا بس از بجم مایک بده از بجم اف پروژه اف امد چین البغدا حاول بدن جیب کن نبو حتایه بو مواقع دمکیه پروژه ما استراتیجی او امکار بکن بو دامزراندن دولت کردستان اوی پروژه اشکست نیناب ایرادا وی خلکی اف خونه دیتا دی چه اف رو بیتن یا صباحی بیتن و هر دم هم دکار کن جبو وی چنده پروژه من وقت دکتور آرام اگر از اشارت ببدم الدیف ماده 132 یه دستور عراق از ده هاول دم مافن زندانیان سیاسی و مافن شهیدا بدست و بینم بو خلق کردستان چونکو الویر سرمایه پیتوی هم همی صلاف و ریز و خوچماندن بکن بوان دیگا اوین کرن خول بر روندکا
خدان کریم پشتی بابن واش بر سنگت وا چوین اجی وک زندانیه که سیاسی از کار خوی سرکیت بین براوانیش و کشب کم دو از وک کرا پیشمرگه از کار جبو هنده کم ام یاسای که بدر خین بومافین پیشمرگه ام بدز و بینین و شوی یاسای که امتر نبید اوا افروکه گلک ماف داینه حجد شعبی اوا شیعی خلاص یبتنه کاکرانچ اگر دستیریاته بیتن خلاص یه نکم گلک های گرنگه ام لان سیاسیین کردستانی اب ایک دنگ و ایک حلویز بچینه بغدا ما کومکا لجنا هبیش بلیوان لجنا افتنا برز دکتور آرام ناجی بالاطی فرمو بپیو دو عدی الرطاب که بپیو دو اقصد که آخر جمله تا چی بو بجوان ام ده کار کن و هرگاه هنگ سرفراز بن هنگ خدانین کشانه توایی بن ام تنازلش مافن و ناکن هر سرکفتم بویا سرچاو بخیر عقلی بخیر بن میوانه برزکان